الحمدللە خێزانداری جەنابت. الحمدللە. چەند منداڵت هەن؟ حەفت منداڵم هەیە. ما شاء اللە حەفت منداڵ. بە حەفت منداڵیشەوە هەموو قورئانیشت لەبەر کردووە. وەڵایی موهیمە. یاڕەبی خوای گەورە سەرکەوتووت کا. چۆن ئەوە چۆن یانی تۆ چۆن ئەتوانی مۆفەق بی لە نێوان پەروەردەی ماڵ و منداڵت منداڵەکانت هەروەها لەبەرکردنی هەموو قورئانی پیرۆز ئەمە چۆن ئەم کاتە؟ بە فەزلی خوای گەورە. فەزلی خوا. بە فەزلی خوای گەورە. بەرەکەتی کات. بەرێ. یانی کاتان بەرەکەتی هەبوو توانیوتە ئەوە لەبەر بکەی. بەرێ. بسم الله الرحمن الرحیم وقضى ربك ألا تعبدوا إلا إياه. وبالوالدین إحسانا. وبالوالدین إحسانا ئاگاتان لە دایک و باوکتان بێ. بەڵێ. وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف فلا تقل لهما أف ولا تنهرهما بۆ ئەوانەی دایک و باوکیان لە ژیاندا ماون فلا تقل لهما أف ولا تنهرهما وریای دایک و باوکتان بن ئەوەی لە دەستیانی داوە با دوعای خێریان بۆ بکا، ئەوەی لە ژیاندا ماوە با هەمیشە لە خزمەتیاندا بێ، بچووکیان بکێشێ، ئەمر و نەهییان جێبەجێ بکا، لە تەبعەن لە پەروەردەی جوان، لە قسەی جوان، لە گوتاری جوان، لە کرداری جوان، لە هەموو ئەو بابەتانەی کە لەگەڵ شەرعی خوای پەروەردگار و دینی پیرۆزی ئیسلام یەک ئەگرنەوە.